پێشمەرگە دژبەتی دورستان بجنگن و بەرپەرچی پەلامارە ترسنۆکانیان بدەنەوە. هاوکاتەکی دژ دەکەنە ورەی پۆڵاینی کەرکوچەکان و هێزەکانی پێشمەرگە بەو پەلامارە ترسنۆکانی تورستان ناڕوخێت و بۆ یەک ساتی ژێک بست لە خاک پیرۆزی کوردستان و کەرکووک چۆڵماکەن. خۆک خەڵکی کە خۆمان بەستۆ ئامادە هاوکاری هێزی پێشمەرگەی کوردستان بکەین بە هەموو زۆرێ تاوەکو خوێنمان نەخشی ئەم شارە بەجێنایێنی دڵیان نەکەینەوە بە ئاسانی نالی بێنێ ناو شارەوە. ئێمە هەموومان فیدای ئەم شاری بە ژن بە پیاو بە پیر بە گەنج ناڕۆن هیچ نییە. ئێمە وەکو خەڵکی کەرکووک ئامادەن هەموو کاتێک کەرکوشەکان جیان لەسەر دەست بووینە. ئێمە بە تەقینێ وەکو یا بەخۆکوژیەک کەرکوک چۆڵ ناکەن. ئەمە پروپاگەندێکی بەڵاوکراوەیەکی نەارەکانی خەڵکی کەرکوکن و بۆیەکی ئێمە وەکو خەڵکی کەرکوچی لە هەموو شوێن و کوچۆ کۆڵانەکان خەڵک بەچەکەوە لەسەر کۆڵانە سەر خان و سەربانەکانی خۆیان ئامادەن. بەڵام هیچ شتێکی ڕوونەداوە بەو شێوەیەکەوە ئەم دەنگۆ گەوریان کە بەڵاو کردوێتەوە بۆیەکی ئێمە دووبارەیەک بۆ خەڵکی کەرکوک دڵنیابن کە خەڵکی کەرکوک بە دڵنیایی لە کەرکوکدا ژیان گوزەرە دەکەن و هیچ شێوەیەکی ئەموار ڕوونە. خەڵکی کەرکوک ئامادەی خوێنی خۆمان بخەکەن لە پێناوی ئەم خاکەیە. هەموو شارە تەقینەوەی تیابی ئێمە تەقینەی بۆ لە شارەکە تەمەسیەکە داواکەم لە بکەن تەماشای هەموو پێشمەرگەیە کە دوام خەڵکە لێن هەتا خوێنی خۆم بەخندەکەی ئەم شارە بەجێ نایرین. وەکو هاوڵاتی ئەم شارە پژی لەم شارە کەین تا دوادڵۆپی خۆمان لەم شارە دەرناچین. وەکو هاوڵاتی ئەم شارە خۆمان حازر کردووە ئامادەین کەس نییە بتوانێت لەم شارەی ئێمە پابێنێتەرای و پایە بڕینەوە. ئامادەین بە خوێنمان بەسەرمان بە ماڵمان خەیاڵیان خاوە کەرکووک نەک بەوان بە باوکیوانیش ناچیرێ. من پێشمەرگەیەکم جۆ دامهاتمەتەوە بیستمە جمەجۆلێکی لای قەسەر کەرکووک هاتمە خۆبەخش خۆم بخشم لە پێناوی کەرکوکە. ئامادەین لەسەر کەرکووک خۆمان بەکوش بدەین. وەڵاهی بستێ خاکی کەرکوک چۆڵ ناکەین بۆ دوژمنان. ئامادەین لەسەر کەرکوک هەموومان خوێنی خۆمان بڕێرین. وەکو هاوڵاتیەک وەکو ئیسم پێشمەرگە دێرینم بەڵام وەکو هاوڵاتیەک هاتوومە ئامادەم بۆ هەر شوێنە بمنێرن ئامادەم بڕۆمە پێشەوە. تا وەکو هاوڵاتیەک هاتوم ئەلەیلانە ئامادەم خوێنی خۆم بڕێژم لە پێناو کەرکووکە لە پێناو ئەم شارە جوانە بستێکی خاکی کوردستان نادەین بە یەک بێگانەیەک. ئامادەین تا دەوڵۆپی خۆمان شەڕ بکەین. پێشوانەی و دەگوانی کە تیرۆریستان و نارانی شاری کەرکووک بەمبەستی پشەویینانەوە لەم لەولا بڵاوی دەکەنەوە وەکو بەشێک لە جەنگی دەرونی هاوڵاتیانی شاری کەرکووک تاکید دەکەنەوە. شارەکە بە تەواوی سەقامگیرە و لەلایەن ئاسایی شوێزەمنەکان و کۆنتڕۆڵکراوە و ئارامی بە قەرارە. داعشەکان هیچ کەس نەکەوێتە ژێر کاریگەری ئەو پروپاگەندە ڕەشانەی کە تیرۆریستان بڵاوی دەکەنەوە و متمانی تۆن بە پێشمەرگە و هێزەمنەکان هەبێ لە پاراستنی ئارامی شارەکەدا. وەزع زۆر باشە، زۆر ئارامە لە خواوزات بێ عیبی نییە. یعنی من ئەودا کاسبی خۆمانەکەین بێ عیبە، شارەکەمان عیبی نییە، وەزع زۆر ئارامە، هیچ دەگۆڕە نییە. هیچ هەموو کەس وا لە خۆشییا من وا ئیشەکەم ئەوانە فەرگەێنم وی بۆ ئەهێنم. ئەلحەمدوللا شارەکە ئارامە، خەڵک لە خۆشیایە. ئەوە جەنازەی داعش بەناو بەناو شاری کەرکووکە بە شۆڕجا تەقەی خۆشیەکەنەوە خەڵکە هەموو لە دوکان و بازار و جەگەی خۆیەتی کەس بە قسەی ئەموو هەڵ نەخەڵەتێ بڵێ وهای و ئارام نیە و خەڵک ینی لەم ڕۆژەی ئابێ خۆگر بێت. داواکەم لە هەموو گەنجێک بە هیچ شێوک تەخەنەکەن و ئەمە دواقسەی منە. بشی پێشمەرگە، بشی پێشمەرگە، بەس تکایە تەقەمەگەن. داواکاریمان ئەوەیە بۆ شاری کەرکووک، یعنی بەڕاستی بەڕاستی زۆر عیبە خەڵکانێ کە هەڵدێن و درۆدەلەساکەن بۆ شاری کەرکووک. تێگەی زۆر عیبە بۆ کورد لەم شارەیە ڕابکە. تێگەی ئێمە کوردین زۆر عیبە بۆ کورد لەم شارەیە ڕابکە. ئەم خاکە خاکی کوردستانە زۆر ئایبە. دوو نەفەر دێتە ئەم شارەوە خەڵک ڕاکا و ڕەوەکا و شتە بەلەسە بۆ خەڵک ینەکەن. بەڕاستی هیچ ئارامەوە تا ئێمە لە مەندوودۆ دێن لە عەروبەدە هیچ شتێک نییە.